جیلێکی ئازای خوێنەوا بێ مەسەی یەکتر لەو شتانی کە ئێمە باسم کرد مەسلەی ژن مەسلەی گەنج ئەوانە دەبێ بهێنێنە پێشەوە ئەبێ گەنج و ژن بێنە پێشەوە لە دامدەزاکانی دەوڵەتە لە حکومڕانیە و وا بکەین خەڵکە بەتەمەنەکانمان لە ماڵەوە ئیسراحەت بکەن ئەوانەی کە گەشتونەتە ساڵی خانەنشینی ئەوانەی کە ساڵانێکی زۆرە ماندوونە بێ خزمەت بکرێن نەک بین ئەوانش دیسان و هیلاک بکەینەوە ئەو نیە گەنجەکەیشیان بواریان بۆ نەرخسێن تو وڵاتێکی ئابووری وێران و ئەو نیە کۆڵەوارمان هەبێ زۆر شتر هەیە شەڵام لە داهاتوودا ڕوون یەکەینەوە بەڵام لەبەری ئەم عەقڵی لە پشەم جوڵانەوەی ئەم کۆمەڵە خەڵکێکی ئیسی دەسانەوە تامکارە دڵنیابشتی زۆر زۆر جیاوازین کەن هێزانیتە بەلایە ناچن ئەمە بە پلان و با بەرنامە ئەمە دەکەن چونکە خۆڕەنگە هەندێک جار بەشێک لەم هێز و لایەنە سیاسیانە تەنانە دەوانی کە لە قوتبی دەسەڵاتیشدان هەمان قسە بکەن وبلن ئێمە دەمانەوێ ئەمە بۆ خەڵک ویتە جای دەکاتەوە ئێوە جا دەکاتەوە لەوان چیە هەرقەکەی مەسەن بۆ ئەم سیاسیانە کامویان دێن سیاسەتەکەن ڕاز ناکەن کەسی دیناری لە گرفانە نەبووە یەک جارە خەمی هەوەیەتی خانوویە بۆ خۆی بکرێ سیارە بکرێ اینجا ڤێلاکەی خانووکی گەوریەکە اینجا بۆ مناڵەکانی سیارە بۆ مناڵەکانی من جای تر لە سیمینارەکە باسم کرد من خۆم پێشتر کۆمپانیاکی وبەرهێنانم هەبووە ئەندام پەرلەمان هەیە لەناو ئەم حیزبانی دەسەڵاتە لەناو غێری حیزبەکانی دەسەڵاتشدا هاتووە لای ئێمە یەکەم شت چوار پێنج خانووی کرێتان بێک جار نەیکرێ بە وردە وردە یەکەم جار بۆ خۆی اینجا بۆ خۆشەکە اینجا بۆ برای اینجا دوای بۆ مناڵەکانی ئەمانە بەشێکی زۆریان ڕاز ناکەن خەریکی ژیانی خۆیانن ئەم هێزە تازە جاری یەکەم شت ئێمە دین خەونێکی ترمانە خەونی خۆدەوڵەمەندکردنمان نیە یەکەم دووهەم ئێمە ئیستا پلانێکی زۆر زۆر تۆپەمان هەیە ئێمە ئەزانین کە کێشەکانی وڵاتە جێ من خۆم هەموو جارە باسێکم بزنزمان بوو من دەزانم ژێرە و خاکە چەندی پارەتیە دێین شتێکی زۆر بەستی دەکەین ئەم پارەیە دێنینە دەرێ وای لێکەی خەڵک سوودی لێبین ئەمەش بە پلانی بەڵێ ئیقتصادی تۆپمە پرۆگرامێکی زۆر زۆر باش و تۆکمەمان هەیە لە ماوەی داهاتوای شەڵاکەشتی دەکەین و پێیان دەڵێن کە چی دەکەین زۆر باشە شتێک بۆ من جەرگی سەرنجە هەست ناکەی بەشێک لە هێز و لایەنە سیاسیەکانیان بەشێک لە حزبەکان دشتانن بەداخەوەکەوان بە ئێمەش هەستی پێکەین بۆ هۆکاری ئەمە چیان بۆچی دشتانن ئەڵان ئێوە زووزەوە بکەنیە بەکارێنەوەڵەن 45 دەموچایی سووا و ئەم کای سیاسیان هین کردووە بۆ کلیمە زۆری زعادۆن کە من خوانە خواستم خسم بێ ئەدەبی نیە لەمای کە باکارێنین کلیمەی سووا مەخسان لە ڕووی سیاسی ئەمە 45 کەسم کاکە 56 ساڵە بەڕاستی سواری کۆڵی ئەم وڵاتە بوون و یعنی هەچی وێرانی و کاولکاری بۆ وڵاتە هێناویانە گوزەرانێکی ناخۆشیان بۆ خەڵک دروست کردووە پێمان وایە ئەو بەڕێزانە لە ڕووی سیاسیەوە کاتیان تەواو بۆ دەبێ بچنەوە ماڵەوە ئەمە نابێت بە حەقت ئەمەنێ نابێ یەکجار خوانە خواستەوە نەحاقت بن ئەو نەهین بن چیە جواباتەوە بڵێ نەخێنە من ناڕێنە ماڵەوە جارە هەر پێمان وایە 20 ساڵی تژێ حکوم کرد یعنی جواب باتەوە بەڵام ئێمە بەڕاستی پێمان وایە ئەم جەماعەتە ئەم حیزبە سیاسیانە هەر هەموویان ئەوانەی کە ئێستاش جیا بنەوە بەناوی حیزبی تازە و حیزبی تر دروستەکەن و کێشەی پۆستوانیانێ پێمان وایە هەموو ئەم دەموچاو سووانە چانسی خۆیان تاقی کراتەوە کاکە 56 ساڵە لە کای سیاسیان 26 ساڵە وڵاتە بڕێبێنێ دەوازی لێبێنن یعنی ئێمە هەر قسەکەمانێ ئەوان پێم وایە لەوە عاجزن و ئەمەیان کردووە بە حەق دووڕەق بەڵێ بۆیە بەشی زۆری هێزە سیاسیەکانی هەرمی کوردستان دژایەتیمانەکەن پێیان وایە جیلێکی نوێ هاتۆتە کایەوە پێیان وایە ئەڵام گەنجوینانە چین تا ئیستا لای ئەوان گەنج وەکو بووکەڵە هێنانە کردوان بە ئەندام پەرلەمان و خێریان پێکردو پۆستیان ناوەتە ئێستا گەنج سەرکردایەتیە حیزب دروستەکەن کۆمەڵە گەنجێ هاتوونەتە پێشەوە عەقڵیان هەیە باسی ئابوورییەکەن باسی دەوڵەداریەکەن بۆ زۆر قەڵسن و بۆ زۆر پێیان ناخۆشە بەرمدای ئەمە کام لە سەرۆک حیزبەکان پیرۆزباییان نات هەم بۆ ئەنجامدانی کۆنگرە هەم بۆ دەرچوونی خۆت وەکو سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ تام بە ئینساف و لەناو هەموو حیزبەکان خەڵکی زۆر باش ناردێتی و بەزێمە حەزمان بە بڵاوکردنەوەهینینەوە بە زۆکو سەرۆک حیزب جگە لە مامۆستا سەلاحەدین بەعادین کە پیرۆزبایی نارد هیچ کام لە پارتی یەکێتی گۆڕان و کۆمەڵ و حیزبەکانی تریش پیرۆزبایی نەناردووە دڵگران نەبوویت پێت ناخۆشە ئەگەر خوانە خواستە ئەمە حەقت بێت لەبەر ئەوانە پیاوی سیاسین سیاسەت دەکەن بەحەقەوە من خۆم پێم وایە غیری سیاسیە و لە دیوەک شۆ پێمان خۆشە ئەزانی چۆن کا کارزان خەڵک عادەتەن حەزەکە خەڵکی تر پچوو بێ ئەگەر پچوو بێ دەزێنێ بەسەریە ئەوە نیە پیرۆزبایی شیلەیە کاوەڵی یارمەتی وین و هاوکاری وەکو نووسەنسەنەوە هەموو حیزبە بچووکە دروست بووە و کۆنگری بەستووە هەمووی پیرۆزبایان بۆ ناردووە بەزەمەی ئێمە پێم وایە جۆرە لە غیری سیاسیە کە هیوادار وانە بووە یعنی ئێمە بەناو ئەنما یعنی مرتاحین لەوەی کەهین چونکە هەموو جارە دژایەتی کردن ئەم پیش خواردنەوەیە ئەم حیساب بۆکردنە کام بە حساب ڕەنە پێیان وای بە حساب ناکەم بزم پێیان وای حسابکردنە ئەمە هەمووی لەمانای ئەوەیە کە تۆ هەی ترسیەوەیان هەیە کە دانێ پیا بنن سمێنی تۆ هێزێکی گەورەتر دەرچی کە من پێم وایە هەتا لەوانەوە دوربین گەورەتر دەبین باشە بەڵام جا لەو تعریفەی خۆتان دەیکەن بۆ خۆتان وەکو جوڵانەوەی نەوەی نوێ یعنی
خلق لا هزو لا نسياسة كان يديك هتا لا نسياسة كان يديك يعني تعريفتها بوكن بلا برپرسي دستي كارجري مكتبي سياسي كتين اجتماعي كردستان لا ديماني شي روجناموانی دا دلیت جولانوی نوی نوی بون موندن به ایم ناب نوان هزه که پاپولیستین رنگ کاری گرید سر هزه که دابنین که پاپولیستی به برای من هم تعریفه با یو درست جاری و هزه که پاپولیستین؟ بله برای من او قصانه زور زور گرنگی که او چان نیه لبروی با بلان خوب نتیجه یعنی بر پرسیگ یعنی کادری که دیاری نو هزه که سیاسیه او بداخل وکوتم او کاملا کسایتیانه. اصلا نه کرسان اگر دقتی بی کرسان نما رن ال نه حزب که خوانه بذبری پروشتیانی خود بذت سیان سر شقام نیه تسیان سر خلق نیه. او برای زنده چی بلن برای من هت چی بلن عکس کی راسته. بوی که بر بونه بن بیای ما بلن هزی کی پاپولیست که بوی به حالاتیانی رن که ما بحث میکنیم دوای حزب ویستی خلق کینو بدیار شعارات و آنی حزی خلق کن شان ازی پیاده کن. بله اما هت چی خلق پیوستی بیه، با ضرورتی بزنه، دوای خلق بیه، بدمیو آتشین. طالی کی طالمویه که لبینی پاپولیستی و لبینی وی خدمت کردنی خلق و بدم چونی خلق او، بله اما بدم خلق او آتشین. جوابی آن اینو، جوابی خلق دینو. هر آنج دو ترسان، اما نه پیاوا خوان لعسمان جین، یعنی لش پلیکی زود و برزانو خلقش لخوار و خدمکاری امانه و پیپیان عیب جوابی خلق بنویم کرد باشه حالا هم بمراقش تو اما شان ازی بود که نگه خدمکاری خلقی باشه هر دمای سرنج دلسر او قصانی ملابختیار بر پرسید است کار جری مکتبی سیاسی که تنش تیمانی کرد سام زام بشه نگه دارم جی بود که آوان برمونه اگر یک کرسیج بینن لحال بجارد نکند اول عمان هدی که تین آوان قوتی خویان هیا و ببناراست خوش آم جی بود که آوان هزه کی چقدرن دبر او قوتی آوان به ما پابند نک عددی کرسی کانی یعنی هر بچردن نتوانه قیمت و نرخی آوان داری بکنه. بله. و کو حزب بعد. و کو باسم کرد. او از این شون قصه که بو به هین. آنیه بو به هر بقصه. زوز و گرینیا. خسنا گرینیا. و خوش وقتانه او بر زانه تایست چیم تو عکس کی درتو. حدیم تو عکس کی درتو. تو دیقتی دصالی را بودی تصریح کنی بده. حدیم تو ورق عکس کی راز بود. من پیام وای بعکس او ترساون. و است پیام وای چاگزان لپل قاجیان. و خوان آموزش نمی‌کنه که کارانه کرسیک بیانن. و ام قصانه همی با سرکد نوی خلقه. ام ها بچردن پیشانی اند داد که آن دتوانن حکم رانی کن یا حکم رانی نکن. اویک یکی تو پارتی هشت و تو قصی زلو هزی چقدرو آن نیه. اویک تو پارتی هشت و تو هاوکیشی کی نو دولتیه. تا استپشتوانی که ام منطقه کراو پشتوانی که ام جیزه کراو لبری هزی تری بدیل آن نبود. که هزی تری بدیل دروز بو دل نیا به معنا چون بس هسعال کرکوب. سرکده کانی آن راین کرد و نیا نشسته کانی پیشمان کش دفاع لکر بکنیم به 6 ساعت راین کرد دل نیا بل حاکیشی نیو دولتی بگوره به شورا جرا کن اما نه هر با معلوماتی جناب کاتی خوی سالی نویک بس تنها امریکا و تی بنا هز عراقی کان هلیکوپتر هز حلب سنن راین کرد و یک سرگرانو او بو دوی راپرین همون ناوچ کنن بجیش لنو ششا گلوپی سوز با صدام حال کرده و بسیوی که آبروی داو هزا کنی امانه یک سر تسه سنوی الان نوستانو لکاتی هاتنی داعش شاگر امریکا نبو امانه دی سانو رانه کرد استج لآخشتا امریکا گلوپی سوزی بو عبادی حال کرد یک سر هاتو ناو کرکوکو ببرزن شامو تو اگر استقاله نکی او جش عراقی دیتو هولیر امانه اللي حیچ کاتی که بفشفشی آن نمانه تو ببونی هزی چکدر نمانه تو هاو کشی که نو دولتیه دلنیام لمانی چارو پینجی ده هاتو که خلکی کردستان رای که تریان هبو او کاتی پیان دلی نمانه دوتوان بینو یعنی منو به یک هاو کشه به یک گلوپی ساز به یک شتی بسید معادلت کنه و گروه به امانه دلنیا نکم و که به کردستان بجگم وقت ایراده للایم هزه سیاسیانه نماو؟ من پیام وام که من یه شتو خواننین بله حتی پیش مرگو چک داره که انشان شریان بونه کن بشه کسی کمیان نبین اوی کم و تو هاو کشی که نو دولتی که چاره ل دایگونی هزی تازه ازا که ل هریم کردستانه که تا است به داخل هزا که انت نیان توانی ببین به بدیل یکی تو پارتی اگنا دل نیا دکم وام دمی بوی یکی تو پارتی لحکمانه باو من نالم نامینه نالم خوان خواسته این کوچی نالم امانه بلام دمی بول لحکمان لوتکی د صلات آن ما بول بلام زور جار باور کی پیچوانه بام قصه هی بوی که امانه تنیا به هزی چقداری لاده چن زحمت آبون من با بور رگانی که تو آماده پیکرد امانه هزی چقداری دتوانه لعنت ببا اما تصوری که حتما دوست داری که که زمان تصوری سانو غلطه و خود امانه به پشتیبانی نو دولتی مانه تو تا ایست پیم بله که تو پرتی به هزی چکداری دفاعی لمانوی خواهن کرد بید
ڕەنت دوژی دوو خۆپشاندەری فەقیر بەکاری بێنن بەڵام ئەوەی کێکێتی پارتی لە ناوەبا لە داهاتووە لە سوڵتەی دەسەڵات بڵێن لە دەسەڵات دووریانە خاتەوەیان لەکار لە لوتکەی دەسەڵاتانە بێن ڕەنگ نیە بە تاختنە خۆپشاندان وەکوتم گۆڕانکاری هاوکێشە نێودەوڵەتەکانە پێشتەی کێکی پارتی چارشت هەبوو بۆی جەنابی بیزانی پشتیوانیەکی زۆری نێودەوڵەتیان هەبوو نیان ماوە پشتوانێکی ئەقلیمیان هەبوو سەد وڵاتی ئەقلیمەکانش باوەڕیان بە یەکێتی پارتی نەماوە پشتوانێکی عێراقیان هەبوو سێ عێراقش باوەڕی بە یەکێتی پارتی نەماوە لەناو خەڵکشا خەڵکیش باوەڕی پێ نەماوە بۆیە هیچ شتێک نەماوە کەوا بکە یەکێتی پارتی لە دەسەڵاتا بێنەوە تەنها مەسەلەی کاتە بودێشی بینینەوە لە داهاتووە لە 2018 دڵنیا بن ئینشاءڵا گۆڕانکاری گەورە ڕوودەدات یەکێتی پارتی بە چەک ناتوانێت دیفاع بکات لە بەرەوەی بە چەک نەماونێتەوە کوتم تا ئێستا بە پشتیوانی تر ماونێتەوە ڕەنگە چەک بۆ دژی دوو خۆپشاندەر بەکاربێنێت دژی چەند کەسێک بەکاری بێنێت بەڵام ئەوە ناڵێت بمێننەوە بۆ وردە وردە زۆر زۆر لاواز بنەوەی کەیسە دەیبینی باشە زۆر جار دەوترێت کە ئێستا هێز و لایەنە سیاسەکان بە جۆرە لە جۆرەکان جم و جۆڵیان دەست پێ بکردووە وەکو بانگەشەی پێشوەختی هەڵبژاردن بێیان ئەگەر هەر ئەوە ناوی بنی جم و جۆڵی پێش هەڵبژاردن تۆ سەرنجت چییە یعنی پێت وایە کە حملەی پێشوەختی هەڵبژاردن دەستی پێکرد بێت لایەن هێز و لایەنە سیاسێنە من پێم وایە خەڵکی ئێمە ماندوون زۆر زۆر هیلاگون زۆر دروان لەگەڵاکراوە هیوادارم هێز هێزە سیاسەکان ڕازگۆ بن لەگەڵ خەڵکان چوار ساڵیان لەبەردەست بووە پیشانی بدەن لەو چوار ساڵە چیان کردووە نەگیسە دوومان پێش انتخابات دوومان پێش هەڵبژاردن ئەوە نیە گاڵتە بە مەشاعیری خەڵک بکەن لای ئێمە بەداخەوە سیاسەت وا باوەڵن سیاسەت درووێ هیوادارم نەوەی نوێ بتوانێت ئەخلاق و ڕازگۆی بگێڕێتەوە بۆ سیاسەت هیوادارم ئێمە بتوانین ڕازگۆ بن و هیوادارم هێزەکانی تریش و ئەزە و تاکتیک کوشتانە بێنن چیتان کردووە لە چوار ساڵی ڕابردووە باسی بکەن بەم دوو سێمانە یاری بە مەشاعیری خەڵک مەکەن باشە کاک شاسوار لە ماوەی ڕابردوودا و لە هەفتەی ڕابردوودا بە دیاریکراوی سێ لایەن سەردانی بەغدایان کرد و شاندێکی هاوبەشیان پێکێنا سەرنجت هەبوو لەسەر ئەو شاندا و چوونیان پێت وایە بتوانێت دەرگای باش لەسەر گفتوگۆ و دانوستانی ئەنجامدار بکاتەوە لە نێوان هەولێر و بەغدادا من پێم وایە هەچ هێزێک هێزێکی سیاسی بیوێ لەگەڵ حکومەتی عێراقیە بەدەل لە یەکێتی پارتی پەیوەندی بەسە لە بەینی لە مەسلاحەتی وڵاتەکەی و خەڵکەکەیە بتوانێت بجە بۆ وەریم کورسان بگێڕێتەوە پێمان شتێکی زۆر زۆر باشە و ئەبێت یەکێتی پارتی دوور بخرێنەوە لەوەی کە ئینفراد بکەن تاکرێی بکەن بە بڕیاری کوردییەوە بەڕاستی بەڵام من کێشەکەم لەسەر دوو سێشتە یەکەم لەسەر تۆقیتەکەیەتی لە کاتی 16 ئۆکتۆبەر زۆر زۆر هاواریان ئەکرد زۆر زۆر خەڵکە بوو هاواریان کرد کە ئەو سەردانشتانە بکرانیانەکە لەو کاتێک پێویستە ناکەن لەو کاتێک پێویست نیە ئەیکەن لە ئێستێشدا مەسەلەن هەمومان نەزانین کە عەبادی شتێکی جدی ناکات بۆ هەرێمی کوردستان ڕەنگە یەک دوشتی بەسیت بکات ئەونی هەندی شت بکات لەبەر ئینتخاباتیان لەبەردەستە تا ئینتخاباتەکان شت ناکەن بۆیە بەچوونی تۆ بۆ بەغا بەلاوازی و هیچ شت پێ نەکرێ سوورش بزانی هیچ شت پێ ناکرێ وەکوتم یا جۆرەکە بە کاڵتەکردن بە مشاعیری خەڵک یا جۆرەکە لە بانگەشە یا شتێکی ڕاستەکەی نزما بوو ئەفدەکە بەڵێ تەڵام هەر پێمان خۆیان زانیویانە کە ئەو نیە نەتیجەکەی چێ بۆ شەرەگی ناگەن وا لە ئاستێکی بەرزە ئەچن منو کوتم دەستخۆشی لە خوتوەکاکەم بۆی تەفسیری غەڵەتی پێ نەکرێ بەڵام حەزەکەم ڕاست بێ کارزان ئێمە دژیشتی تاکتیکی و بانگەشە ئوشتانین حەزەکەم بەڕاستی جەماعەتێکی ئازا هەبن لەو کاتی کە 16 ئۆکتۆبر ڕوویا کە ئەمریکا و هەموو غەرب و هەموو عێراق خواخۆیان بوو وەفدێکی ئازای کوردی بچێ بێت بەفدێکی پارتی و کاتە بچنە لەو کاتی کە پێویستە ناچن لەو کاتی کە پێویست نییە ئەچن لەو کاتی کە تۆ زانی هیچی پێ نییە چی هیوا بە خەڵک ئەبەخشیت من دژی ئەم شتانم هیوادارم لە دوای ئینتخاباتەوە هێزی ڕاستەقینەی کوردی دروست بێت کە بتوانێت لەگەڵ عێراق ڕێ بکێت و وەسعی اقتصادی هەرمی کوردستان چاپ بکات لەبەری تا ئینتخابات شتێکی ئەو تۆ ڕوونادا لەبەری عەبادی لەژە زەختی شەقامی عەرەبیدایە نایە تۆزە تەنازولاتی وا بکە یا شتێکی وا بکە کە دەنگەکانی کەم بکاتەوە بۆیە تا مانگی 56 داهاتوشتی زۆر زۆر گەورە ناکەن بەت شەڵا هەندێ زروفی اقتصادی باشە بێ هەندێ شتی پسوگەکرێت کە هەر باشە بۆ خەڵکی ئەونی بوژانوویەکی ئابوریە بەڵام شتە گەورەکان شەڵا لە دوای ئەم هەڵبژاردی یەک دوو هەڵبژاردنی داهاتوە ڕۆدن ئێوە بۆ ناچن بۆ بەغدا لەبەر ئێمە ئێستا پێمان وایە ئەگە بچین بە لاوازی ئەچین بە خزمەکاری ئەچین ئێمە مانەوە حەزبی خۆمان بزانین دوای ئینتخابات ئەوانە زۆر جار گاڵتە بە گەنجەکانەکە ئەوان گەنجەکان سیاسەت نازانوانە هیوادارم ئەوان بیانزانیە ئەبوایە ئەو خاوەن خیبر و خەڵکە بە تەمەنی کە چەند ساڵە لە سیاسەتان بیانزانیە کە ئیستا عەبادی پێویستی بە دەنگی کەس نییە بەس دوای هەڵبژاردن کە کورسیت هێنا لە پەرلەمانە پێویستیان بەدەنگ نیە بۆی بنەوە بە سەرۆک وەزیران ئێمە لەو کاتیا دەچین کە قوتمان هەیە نەک لە کاتێکا بچین کە قوتمان نابێت باشە بەڵام نەچون پێشووتر لەگەڵ حەکیم کۆنەبوونەوە بەڵام عیلی حەکیم هەر لە
دیر زمانەوە دۆستی کوردن بنەماڵی حەکیم بنەماڵەیەکن کە ڕێزی کوردیان زۆ زۆر لە کاتی خۆی یەکەم کەس بوون کە فەتوای تەحریمی کوشتنی کوردیان داوە و دۆستی کوردن و ئێمە کە چوشین تەقریبەن لە هەمان مستەوایان لەگەڵ تیاری حکم و بەڕێز سید عەمار حەکیما کە دانیشتووین یعنی تەقریبەن ئەوە نەبوو ئەو ڕێز زەرابی ئێمە لایەنی کتربی و هەر بۆ دانیشتنێکی دۆستانە بووە و بۆ باسی هاوپەیمانی بووە بۆ دوای هەڵبژاردنەکان و دوای پێکهێنانی حکومەت عێراقی کە وەکوتم نەوم پێ باشە بەڵام لە ئێستادا تۆکچی بۆ لای هێزێکی تر کە بەکەم سەیرت کات و کە هیچ شت پێنەبێ بیدەیتێ ئەمە کەمکردنی لە شانی خۆت بەسای خۆت من لایەن بەشێک لە هێزە ئۆپۆسیۆنەکانی جاران سەیلان ئۆپۆسیۆنەکەی جاران ڕەنگە بە دیاریکراوی دروست بێ پێم لێ دەبێت کە هەندێک جارم گلەیە دەکەن لە میدیاکانی خۆیان و لە لێدوانە ڕۆژنامە نووسەکانە ڕەنگە دۆستانەش هەندێ جارم ئەم قسانەیان کردبێ بەوەی کە ئێوە ئەوەندەی تەرکیز و سەرنجتان لەسەرم هێزانەیە ئەوەندە لەسەر یەکێتی و پارتی نییە ئەوەندەی ڕەخنە لەمان دەگرن ئەوەندە ڕەخنە لە یەکێتی و پارتی ناگرن جا ئەگەر وایە بۆچی منیش پرسیار دەکەم پرسیار ڕوبەڕووی جەنابەکەم تۆ سەحەفی من ڕەنە زۆری ئەگەر من لە موقعی پرسیارم ڕوبەڕووی بینەرانی یەکەڵ هیوادارم پێم بڵێ من چی بووتۆ ڕۆژ ڕۆژان قسەیەکی غەڵەتم خوان و خواستە بەرامبەر گۆڕان کردبێ بەرامبەر وەک بۆ ئەم تەسەورە دروست بوو بۆ ئێستا پێ دەڵێم بەشێکێمان لەگەڵ ڕێزمان ڕاست نییە بە شەریتی ئیسانستان بۆ نەتۆ باسی چونی ڤدی بەخاو کرد باش ئەم سوکە گلیە کە مەس گلیەکی دۆستانەیە ئەمان بە جیاتیە زانی یا کاڵێ ئەم هێزە سیاسیانە هەمووی بەشێک لە مەنزومە سیاسیانە هیچیان پێ ناکرێ لەوە عازەبن من پێم وایە بەسەر بەحەق وایە ئەم هێزانە هەموو وەکو یەکن ئیسەبانی بەرپرسیارەتیان لەناو لە دروستکردنی ئەم دۆخە بۆن منە وەکو یەکە بەڵ من هەموو جارە ڕوونم کردوتەوە هەموو جار ڕوونم کردوتەوە وەڵام گونا حەبەیەکێتی بە گۆڕان و بۆن منە بە گۆڕان و بە کۆمەڵ بڵێ یا حتا بێگرتوش بڵێ وەڵا بە خەدەیەکێتی پارتی خوانە خواستە بەرپرسن لە گەندەڵی وانەیە لە فلانشت بەڵام بەڵێ مانۆی یەکێتی پارتی بەشێکی زۆری دەستی و هێزانی تا ئیسە بۆ ڕوونەکەمەوە چۆن لە سەتانەوەتی خەڵگە زانێک یەکێتی پارتی خراپن وهمان زين كسرطان يمي التي كيتي بارتي او دو بنمالين كحكمانا كان بدقيقي او دو بنمالين كيتي بارتي بون تمايي سرطان بو ملتي كل بو ام تجوي كهمانا هم كزو زاني يعني بابلم لسطا نو اي وزانه بس السطا نويتي خلق نا زاني كبهوي قرانو يقرتو كومالو ماونتو قليك يم اللويا ازين شلون من بو نمنا قرانا كانو قران خوازا كانو بزوتنی گۆرانیش کە وەکو تابلوی کی جوانی کاینوشان سیریەکەم بە دۆستی خۆمان نەزانین ئێمە ڕۆژگارێ و لە سەری تەقەمان لێکراوە خەریبۆ بمان کوژێن پشتیوانیمان کردوون بەسەرمان بە ماڵمان ئەو برادانی کە ئیسە جنێو بە ئێمە ئەدەن لە کاتی بانگەشەکەیان کاگنوشان بە جێژە 2013-2014 خەڵکانی وەکو ئێمانان بە دڵ بە گیان دیفاعمان لێکرد سە قسە بە مناڵێ من دژی خوانە خواستە گۆران نیم دژی کۆمەڵیش نیم کۆمەڵیش پێم وایە یعنی مۆقفی باشیان هەبوو ئینسانی باشتیا بەڵام دژی ئەوەم کە ئیستا ئەم هێزانە بە جۆرە لە جۆرەکان ئیرادی سیاسیان نەماوە کا کارزان ئیرادی سیاسی و ئازادی ئەو نیە جار جار بیان نامێ دەرکە ئەو نیە تۆ جار جار هینێ بکەیت و لە پێش هەڵبژاردنەوە مۆقفێکی جیاو هەبێت تا ئێستا ئەو حیزبانە تا ئەم لحظەیە تامانە لەمەوە پێش دو سێ حەتە لەمەوە پێش لە حکومەتەکەی یەکێتی پارتیا بەشدار بوون شەریک بوون تووەرە چوار ساڵ شەریکی ئەم حکومەتە بی یەک مەوقیف نەبێت تا ئێستاش من قسە بۆ تۆکەم لە حکومەتی خۆجێی سلێمانیە بەشدارن یەکێتی لە کۆی 15 قایمقام پێنجی هەیە دە قایمقامەتەکەی تری هی گۆڕان و لایەنەکانی ترە ئەمە من پێم ناخۆشە من حەزم ئەکرێ مانە هێزێکی ئازا بوو نایستا هەموو دنیا لێی بترسانە نەبوو نایە بە مای درێژکردنەوەی حکومڕانی یەکێتی پارتی پارتی بەهۆی یەکێتی ئەو ماوەتەوە یەکێتی پشتیوانیەکە بەداخەوە یەکێتیش لە سلێمانی بەهۆی جۆری لە جۆرەکانی پشتیوانی چەند کەسەکردەیەکی گۆڕان ماوەتەوە من ناڵم هەموو گۆڕان وەکو باسم کرد گۆڕان 560,000 دانی بوێر و ئازای تیا بووە بەڵام ئێستا چەند کەسێ لە ناو قیادەی گۆڕان وان کردووە کە هەوڵدەن یەکێتی بمێنێتەوە یەکێتیش هەوڵ دەدا پارتی بمێنێتەوە کە واتە من لە کوردستان هیچمان نەکردووە بۆی ئاڵام ئەم 45 کارەکتەرە سیاسیە کە ساڵانێکی زۆرە پێکەون وەسعی کوردستان هەروە هی ئەڵێنەوە ئیلا مەگەر خەڵک قرار بدا دم بدا بجماعتكي تازه واز لم جماعتك وانا بينك بس شش صار لك رسالة ببروغاندو زور باشا من دم يسرن جد لبال او هيزو لاينا سياسي انا دا لسر هيزا نوية سياسي كاني دي كبزان يعني هيزي نوية دروز دا بيبون منو برهم صالح برغيارة قواري كي سياسي هبيت يعني ديستكي دياري كلابي هبيبو هل بجاردن كان دم يسرن جد لسر هەڵو وێستەکانی ئەو یان ئەو جم و جۆڵانەی ئەوانیش بزانم چونکە لە دەرەوەی ئەم هێزە سیاسیان ئێستا حتمان بەڵام وچانێکی کورتم هەیە و لە دوای ئەو وەڵامەکە دەردەگەمەوە بەڕێزان وچانێک و گفتوگۆکەم بەردەوام دەبێت
کاپوچینوی تورابیکا دولمند با کریم و چیزی چکلات. کاپوچینوی تورابیکا چیز در روشکت ببینه. زیاد کردنی نهانی با گشت کشک و رستورانت کنی چاویلند. اگه در یک لکمپانی چاویو با برینانی گشتیاری هاو پشکی تایبت. اگه داری سرجم بلندران و او کسانه دکینه و که خوازیارن کشک و رستورانت کنی نو پروژه چاویلند بکریه بگرن با سال 2018 سردانی افیسی سرکی کمپانی بکن لچاویلند بار گرتنی فرمی زیاد کردنی نهانی. دوار رکود با گراند نوی فرمکن سیانزه یکی 2018 کدشمیر چواری پشمی رویا. خواردنوی ماکوفی سرطای روژه کی جیاواز پیدا بخشه آسان لدروز کردن لهمو شوی نکاته دا ارککان روژانت بسر کوتونی برای و عبای ماکوفی تازه بونوا لهمو کوپه دا لکی سکانی سترونگو ارژینال و چکولیتی ماکوفی همو هفته یک میلیون دیناری عراقی و دیاد یاری گران بها دره چید پام میدیا تاکبریکاری دامزراوی میدیایی نالیا با بلاو کردنوی رکلام با رکلام کردن لکنالکانی NRT, NRT2, NRT عربی، رادیوی نالیا اف ام و دیجیتال میدیا NRT پیوندی بکن بمجمار تلفونانو تاوتوه بسپانسری کمپانیای در الملکی بابن دوباره سلطانه بدبال زنگ افتگو کم برگوان دوی لگل شاسوار عبدالواحد سرو چی جولانوی نوی نوی که شاسوار ویستم سرن جد بزنم لسر ام قوار نوی که استا دکتر برم صالح رای گیندو و لسر حلوی سو جمو جولکانی او سرن جتان چیه لپال هزکانی دی که دا که سرن جی خود قصده یوتا دوی من قصده کم جا خلقی مولانا تو بسی بسی آنک یعنی بلا ما پرسیاری بنا بنتیجه یعنی او پرسیاری خلقی شا حتما بلا من چند جایی جواب ما تو رن که برم کو انسانی و کو شخصی خوی کسی کی باشه و کوی کی که پستی کی باشه کو پیشتره نه تو ل امریکا و پست سرگزیران نه تی ابی کی بشتی شتی کی بدیتی باشه رن بچانه من اینجا ل زور کم بود برای بره بالا من پیام و عین شد بشه کلم دم چانی که بستم که هنلو چه پنجاه کسی شیتیا یکی بولم یکی کلم منظومه که بجدار منظومه سیاسیه یکی کلمانی که تا است براسی حالوسی که توی نبوده مثلا تو اون بسی سرگاتی خوی کانوشان یاسای سرکایتی هریم لگل سلانکی تیم بلین گوران و سلانکی تر ویسی یاسای سرکایتی هرم درکن این اکسل لو کاتی هست چوی اسایی تری پیشکش کرد بایی جب هکب که بدو کرد پروژه ایشی بود بله پروژه ایشی بود مثلا کباسی با نمونم وزیرکانی گوران درکی اسایی که پرانان درکی سریک مخفی که اوتوینیه کباسی رفراندوم که حیج وکو کارگم سو داله باله کباسی 16 اکتبر هر یک کلمه اینیه لسری خوب شندانه به کلمه اینیه ام جوره کسایتی هنو کوتم که تو جرأتی او نبی بی به آشکار دنیا که هبی موقفی که هبی خلق سپین دنی شی پی بده هیچ فرقی نبی رو کم هزینه تر بی هیچ لحیاتی خلق نگوره یه مال کردستان خلقی عزمانه خلقی خوان موقف منه خلق منه که موقفی هبی بی پشتی خلق بگیره لکیو ای بیستی پشتی خلق بگیره نه خلق خوب شدن که تو از چای روش تو به نامه درکی هر به نامه جد نکی پیش من با خلقی که حدس درست که نک دوایی که تو پاتی که پیش من به یکی نیه بی پرسی که مسعود نیوره فزت که بی پرسی که مسعود نیوره پرداخ آب خواتو پیش من با خلکانی که باری بلا بردنی که مسعود بله پوستکی و باری بلا بردنی یکیتی بله لطکی دا سلاد به یکیتی پهدی لطکی دا سلاد نمینن ابه بگرده نالم خوان خواسته لنه برن بزه به بگردن ابه یکیت رئیس وزرا بیه یکیت سروکریم بیه خلکی ابه باری بمه بیه باری بمانه نبی هموی فشه با پوست و با وزارت و با اشتانه با للای من ام هیزا تازان و هیزا کنکان و او دمو چاو کنانی که برادر یکترن همو یکو یکن باشه هر برمبنای او سرنجی که لعنکانی و پاسونی جاران هم بو اراد لسر ریکیتی و پرتی چیه؟ من پیام و همه کس رایی واضحه تیه؟ بله همه کس تهریم کردستان بنا لما سطح صد لسطح نواتی خلقی کردستان رای و یکیتی و پرتی سرطان بو ام ملتا حچی نهامتی و نگبتی ملاته هی یکیتی و پرتی لی برپرسه به شراکت رن پرتی لی بروی پوستکانی زورتی زیادی برکه یکیتیش بوی که چوت جربالی پرتی و پرتی اشتوتوا حتی روز زودتر ام دو هیزه لطکی دا صلاتا نمینن دبر جوندی خلق کی کرده هتا امانه بین نوا او پیما وضع خلق روش برش برو خرابتر اروا بو شو کو بدايه جواب ما ایتوا قصه کدنی امل سری کی تی پارتی او کوتم همو کس یک لای بو تو کی تی پارتی خراب او زورش خرابه باش ابي ام هول بدین کومل خلق کی ازا
دروز بێت لە وڵاتەیە کە باوەڕی بۆ هەبێت شەراکە لەگەڵ یەکێتی پارتیانەکە بۆ یەکێتی پارتی لە دەسەڵاتان دەمێن وەکو سەرۆکی جوڵانەوەینەوەی نوێ و وەکو جوڵانەوەکەشنەوەی نوێ هەمیشە زۆر باسی گۆڕانکاری گەورە دەکەن لە 2018دا ئەمە لە چۆ سەرچاوە دەگرێت تەنیا تەسەور و خوێندنەوەی خۆتانە نەخێر پێمان وایە یعنی بەشێکی ئەو نییە کە بۆ یەک دنیا ئێستا مەرکەزی دراسات لە دەرەوە لە دەوری وڵات لە ئەوروپا لە ئەمریکا فینکتانکەکان بەشێکی زۆری خەریکی توێژنەوە لەسەر هەرمی کوردستان ئێمە شتە خوێندنەوە سەحافی غەربی خوێندنەوە چینە دەرەوە سەردانەکەین لەگەڵ فینکتانکانەیە کۆبینەوە لەگەڵ هەندێک لە بەرپرسانی وڵاتان و ڕۆژناونووسان و وانەیە کۆبینەوە هەرمی کوردستان وەکو وتم یەکێتی پارتی و پشتیوانیەوە دەوڵەتیان نەماوە ئیسلامی کە بۆ نە خەڵک سار دەکەنەوە لە وڵات کورسیەکمان هەبێ ئێمە هەر ئەوە نیە حکومەکەینەوە هەر ڕێک بزانەوە ترسە زەلامی ئەگەر حکوم کاخەدەوە قسێ ناکات ئەوە سارکردنی خەڵکە لە هەڵبژاردن سوور ئەزان ئەم هەڵبژاردنە یعنی ئەوە نییە یەکێتی پارتی مستەحیل لە بتوان جارێک تر حکومەت پێ بێنەوە مەگەر خوانە خواستە خەڵک دەنیان پێباتەوە کە من دڵنیام خەڵک دەنیان پێ ناداتەوە بۆیە 2018 دوو ئینتخاباتی زۆر زۆر گرنگمان لە بەردەستایە ئینتخاباتی عێراق بۆ ئینتخاب هەڵبژاردنەکانی هەرێمی کوردستان ئەبێ خەڵک بڕیارێکی قورس و ئازانی هەبێت هەموویان بە یەکدان سارد نەبنەوە نێڵ لەم شانە کاریان تێ بکە جا ئەو کاتە بزانین گۆڕانکاری گەورە ڕوودا یارو نادات تاکەشت کەیسی کێتی پارتیەشێتەوە ئەم پەرلەمانەیە لەبەری چون لای غەرب بچوانێت 356 کورسیمان هەیە ئەبێ ئێمە هەوڵ بین یەکێتی پارتی نیوە کەمتر بێنن یەکێتی پارتی لە 56 کورسی کەمتر بێنن دڵنیا بە لە دەسەڵات نامێنن زۆر باشە من بەر لەوە یعنی بەشێک لەو کۆمنتانی کە هاتبوو ئاماژە بۆ دەکەن بۆچی لە پاش بەربوونت قسە لەسەر خۆپشاندان ناکەی لەسەر بەردەوامی خۆپشاندانەکان ناکەی یەکەم خۆتان زان خۆپشاندان جەوێکە بێ بگە یعنی سەنسەن ساکننی خەڵک و کوشتنی خەڵک و ئەونی عەزتدانی خەڵک تۆزە کاتیوێت تاهین بێتەوە چۆن پێم وایە مۆسی اقتصادی وا بڕوە خوانە خواستە ئەمە کێکێتی کردوێتی بە تایبەت پێم وایە بۆ خۆی خراپە ڕەنگە لەوەش خراپتر خوانە خواستە ڕوو بە ئەگەر بۆسی خەڵک حل نەکەن کە بۆسی خەڵک چارەسەر نەکەن چونکە شت کە کەپت کرد ئەو نە ئەو نییە یعنی نەو هێش نەفەسێکی هەبێت دەرچێستوی ئەتەقێتەوە ئێمە ئیستا تەرکیزان سەوێ بزانین هەڵبژاردنەکە یان ناکرێت بزانین ڕاستەکەنەوە مەعیدی هەڵبژاردن دانن یا دانن ئەگەر مەعیدی هەڵبژاردنیان دانا ئەوە هەموو توانای خۆوان و قۆتی خۆوان ئەخێنە گەر بۆ هەڵبژاردنەکان و خۆوان ئامادەکەین بۆ هەڵبژاردن کە دوو سێمانی ماوە خۆگەر خوا نەخواستە هەڵبژاردنیان دانا ئەو کاتە دیسانەوە پەنابێن وبەر خۆپشاندانین و چالاکی مەدەنی و بێدەنگدانانیشین بەڵام من پێم وایە لە ڕێی خۆپشاندانەوە ئەم هەڵبژاردنەی داهات و گۆڕانکاری گەورە لە هەرمی کوردستان ڕوودەدات بۆیە هەموو تاقە وزەی خۆمان و توانای خۆمان لەو پێناوەدا سەرکەکەین زۆر باشە من دەمەوێت هەڵسەنگاندنت بزانم بۆ دۆخی هاوڵاتیان دۆخە ئابوورەکە بە شێوەیەکی گشتی و هەڵسەنگاندنت چییە چونکە خەڵک ڕەنگە بەر لە هەر شتێک ئێستا گلەیی لە دۆخە ئابوورەکەی خۆی هەبێت لە ژیان و گوزەرانی هەبێت تاوان هەمومان نەیزانین کە دۆخێکی زۆر زۆر خراپە و ڕۆژ بە ڕۆژ بەداخەوە خراپ ڕوا لەبەری ئەمانە بە خەیاڵیانە نایە ئەمانە بووە هەچ کەسێک تر وایە لە حکومەت چوناتە دەرەوە من تێ ناگەم ئیستا نێچوان بارزانی قوا تاڵەبانی چییەکەن یعنی بۆ واز ناهێن بیدەن بە یەکێکی تر بیدەن بە جەماعەتێکی تر سوور ئەزان فەشەلیان هێناوە وەزعی خەڵک زۆر خسابە وەزعی ئیقتصادی خەڵک زۆر خراپە بازارمان زۆر خراپە من خۆم کوری بازار بووم ئەزان چەنە ناخۆشە لە ناو بازارە ئیش نەبێت ئەزان چەنە ناخۆشە لە ناو بازارە بەیانی دوکان بکەیتەوە سپتاحنەکەی دیناری نەفرۆشی وەزعی خوێندن و زانکۆ و خوێندنگاکانمان زۆر زۆر خراپە وەرنگی وەزعی فەرمانگەکانمان زۆر زۆر خراپە خەڵک بێپارەیە و ئەوەی کە سەیریشە ئەوەی ئەم حێز و حیزبە سیاسەنە هیچیان بە خیاڵانە خەریکی کۆبوونەوە و مزایدات و جار خەمی هەڵبژاردنیانە و خەمی قسەی ئەوە نیە سەر ئیعلامیان هەیە و هیچ کەسێکیان نیە پرۆژێکی واقعی پێبێت باش بۆ خەڵک ئێمە پێمان وایە ئەبێت لەمای ئەم دوو سێمانەیە بەبێ ئەوەی بشکین بە هەڵا ئاگاشمان لە دنیا هەیە و ئاگاشمان لە زەختی نێودەوڵەتیە شتێک پارە بێ بۆ هەرمی کوردستان بەڵکو تۆزە وەسی خەڵک باش بێ بەس تەرکیزی ڕئیسیمان وەکوتم لەسەر هەڵبژاردنی داهاتووە بتوانین پرسیارێکی گەورەمانە بێ خەڵک متمانەمان پێ بدا و لە دواتر لەگەڵ بەغدادا ڕێ بکەین بتوانین بودجەیەکی باش بۆ هەرمی کوردستان بگەڕێنەوە و لووتکەی دەسەڵات لە هەرمی کوردستانە گۆڕانکاری بەسەردا بێت دەچنە هاوپەیمانەتی لەگەڵ هێزەکانی دیکە تا کاتی هەڵبژاردن بە هیچ شێوەیەک ئێمە ڕوومان کردوێتەوە هیچ هاوپەیمانەتی لەگەڵ هیچ هێزەکە ناکەین چونکە بۆم باس کردی من پێم وایە ئەم هێزانە رازنین لەگە ڕێز و حرمەتمان یعنی ئەمانە بەس بۆ هەڵبژاردنیان شتێکن و دواترچنەوە لەناو حکومەتان لەگەڵ یەکێتی پارتیان ڕێیەکەون تۆ تەسەوور کە چوار ساڵ لەگەڵ یەکێتی پارتیان تا ئێستاش هەموویان پێکەون لە حکومەتی خۆجی سلێمانی هەموو هێزەکان پێکەون چونن هاوپەیمانی لەگەڵ ئەمانەیە خۆی ئێمەش گاڵتە بە خەڵکین گاڵتە بە شاعیری خەڵکین تۆزە دڵی خەڵک خۆشین ئێمە پێمان وایە بێت لە هەرێمی کوردستاندا هێزێکی تازەی ئازاد دروست بێت کە جیا بێت لەم هێزانە هەرچی ئەم حزبە سیاسیانی ئەم 45 دەموچاوە سیاسیە لە تایک ترازوو ئەبێ ئەم هێزە تازەی و نەوەی نوێ
بتوانه قناعت به خلق که بوانی که بارم بو هزنی بیت تاکید رو قصایق درست که تو شارشی که مدنی و فکری لحریم کردستان در برپاب که شتیک بینه تکایو که تا استا جاواز به لو همون حزب تقلیدی که کاریان بو کرو درستان کردو لحریم کردستان و لپیشترانی ازمونی انها بو پیشکشی خلقیان کردو زور باشه که شاسوار استا لپال او دا باز لدرست کردنی هاو پیمانتی دا کرد بو هل بجاردنکان عراق پیدوه اما طرحی که درست بید بانمونه کرد بیگ لیست بجداری را حال بجاردنکانی پرلمان عراق داب که من پیمای هج هزیک بیوید سرکو تو بشتی که جاز پشت سرکو بید دور بلیه که تی پرتیو هج کسی که بیده ولی که تی پرتیو بو هج تک او زیان زرر ملتی کرده ده قازان جو ملتی کرده ولی که تی پرتی دوبه یکی تی پرتی خمی بزنسیان هی خمی بازرگانیان هی خمی اوان هی لگل عراق اونی کمپانیاکانیان سزان ندریه توازه بزنس لیو ورگرن نوتیان هی بیفروشن هیچ خمی حوالاتیان نیه بای دوری لیه که تی پرتی نزیکی لخلق دمیو دواوتت بزنم و چهره سر چیه رنگ خلق پرسیاره هر سر چکی او بید که بیا بی ام دوخه بزند ام دوخه چون چهره سر دکره لپال وجد دواوتشت حتما دبروی که کاتم برو من پیم وایا ام دو خزاین خورسه همون من عقالتی یعنی هستی پیگیر یعنی راجعانه بصدان خال دبینین هر منی که ملانی که بون لفیز و کمر رجوع است چهار هزار کمین دخمه یعنی همو هز به آزاری خلق کین از آن لوس اکی نخوش یعنی بس من خلق دنیا کم و ام از زوزوری لرش تو کم من ما زور کم من ما انشالله پش بخوای بگوره و پشتیانی همون لگ نم دو سمانی داد تو آگران کاری گوری که بس یکی این نکایوا وشته کی گوره رو دا آوانی لدوی همو ام نخوش یعنی و انشالله خوشی کی زور رومانتیکا و اکریت کامن لبیل بشتو میکل راب دور یا بیل مام بشتو پیام من هر اویا هیوا دارم خلق به هیوا نبیا یکی تو پاتی به انقص خلق به هیوا کن لحال بجاردن سالی آنه کنو لخویال شصا حوصاز دار نصاز دار دانی تزویل من هی هر بوی خلق نچه چون که هر با منطقی تو بیشتی تزویل که هزار کزه چه ده هزار چه بیز هزار چه پنجه هزار چه همیشه هم شام مساله ایم کرسی اک منه بو نمونه ها حل سلطه همین بو همیشه هم قصانه هم بوی خلق سر به تو چون که لم حال بجاردن توقیون لم حال بجاردن تلساون باور که بیان زنی هم حال بجاردن سودی نیا و بیان زنی تزویل کن قد حال بجاردن هم بی قیمت نه کن نه چون اوایی بسیب کن نیجا چون بلن ولای مگر دانش کن بیانین حل سلطه همین نو چون که زن دن کم همینن اجزان تزویری هم بو نکره اجزان لابرین عمری دریجی امی که توی پرتی زور نیه بس به شرط یک خلق به یک دست به همو توانه خواه و متمنه لو هیز کنانه پسنه تو هول بداد هول بداد هیزی تازه جماعتی که تازه جماعتی که ازاد تعقیب که تو لعنی کم جماعتی قینه هر بدلی که توی پرتی تعقیب که تو کشنیه بس گرینگ و صد نداد تو بیکی توی پرتی پیتانو او هیز بن که او تا امجار خلق او تعقیب که تو با خودتان و تصورتان هیا او کدی بینن اتوان یک بالین با خلق بدین لگال معنی آره نکین سازشان بو نکین نبا بوز نبا پاره نبا هیچ تنها تو هم بمان کرن دل نیابن و اکنه که خلق مطمئنان پیب ده گوران که گوران هرین کرسان روب داد و حتی لعراق معادلی سیاسی ده گوران بس بشرده به پشتوانی خلق تا ایسا همو دنیا سیری ایمه که حالا بزنیم هیز خلق سیقی پیت یا سیقی پینیه او خلق له بجار نکنه جوابیات او بزاین ایم شتمن پیک یا شتمن پی نکری و کوردستان گورانکاری ته در رو ده یارو نه اگر سبین او بجار نکنه ته انتیا پران ناش نه او پیمانتی بو دروس کردنی حکومت شراکت او کات جگلی کی تی پاتی ها پیمانتی لکن همون یزیک تراکین او کات جگلی شتی پاتی جگلی کی تی پاتی پیما به لوتکی ده صلات بگوره له هریم کوردستان زور سپاس بو شاسوار عبدالواحد سروچی جولانوی نوی نوی سپاس تکم که میوانی تاوتیوی از این نقطی سپاس بو ایوش سپاس بو کومنت کانتان تا برنامه که دیکه هر شاد سپاس که هر شاد